مایەی سروشتی کچ هەر بۆ شووە، نێرومێ یەککەوت ئاگر و پووشووە. لە ئادەمەوە هەروە هاتووە، گیان لەبەر بەجووت پێی ڕاهاتووە. ئەمەی کچ و کوڕ یەکیان خۆشەوێ، سڕێکی خوایی تیا دەردەکەوێ. ئەم جووتگرتنە بۆ نەتەوەیە، نەتەوەش بۆ باوک بە ئەرکووەیە. خوا شەفەقەتی نەدایە بە پیاو، بە مەرکە ئەولاد چۆن ئەهاتە ناو. هەرچەند کەس ڕۆڵەی بەکاری نییە، ئازاری هەیە بێزاری نییە. خوا خۆی فەرموویە ئەولاد حەدووە، خۆ ئێستا هێجگار لە ڕێ دەرچووە. ئەوی هەیەتی وا لێی بێزارە، ئەوی نیەتی بۆی لە غەزارە. ڕۆژێ سندووقێ لە مەزاتا بوو، دەڵال بەو خەڵکەی ئەگوت ڕووبەڕوو. هەرچی بیکڕێوە پەشیمانە، ئەویش نەیکڕێ خەفەتی گیانە. لەم محومایە مەبەست ئەولادە، باوکی ئەم عەسرە ڕەنجی بەبادە.